لە دوای ساڵی 2005ەوە کە دەستووری هەمیشەیی عێراق دەنگی پێدرا، ئەوە کورد بوو پابەند بوو بە دەستوورەوە، خوازیار بوو تەواوی ئەو مادانەی لە دەستووردا هەیە وەکو خۆیان جێبەجێ بکرێ، بەڵام ئەوەی پابەند نەبوو عێراق بوو. هێواش هێواش ساڵ لە دوای ساڵ هەوڵیان ئەدا خۆیان بدزنەوە لە دەستوور و جێبەجێیان نەدەکرد، لە عەقڵی ئەوەدان کە بتوانن هەرێمی کوردستان لە قاڵب بدەن. بەردەوامیش هەرێمی کوردستان دەستی برایەتی و تەبایی درێژ کردووە بۆ عێراق. دواجاریش مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی شاندێکی باڵای هەرێم گەیشتنە بەغدا، دەستی تەبایی، دەستی برایەتی، دەستی دەستووری بۆ عێراق درێژ کردووە، وەرن با بەپێی دەستوور کێشەکانمان چارەسەر بکەین. پرسیار ئەوەیە جا خۆ عێراق ئامادەیە دەستوور جێبەجێ بکا یان هێشتا لەو عەقڵەدان بە عەقڵی سەردەمی سەدام حسێن دەیانەوێ فەرمانڕەوایی عێراق بکەن؟ ئێمە لەسەر ئەم بابەتە و هەروەها لەسەر قسەکانی مەسرور بارزانی کە بە هەموو لایەکی بە ڕاشکاوانە ڕاگەیاندووە تەنها و تەنها پابەندی دەستوورین، ئەگەر پابەندی دەستوورن ئێمەش پابەند دەبین، ئەگەر نا ئامادە نین هیچ بڕیارێکی نایاسایی جێبەجێ بکەین. بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محەمەد عومەر مەولوود پسپۆڕی یاسای دەستووری ڕاستەوخۆ لە ستۆدیۆی ژووری هەواڵ لەلامان میوانە. کاک دکتۆر محەمەد زۆر زۆر بەخێر بێن، گەلێک سوپاس بۆ بەشداری کردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. ئەمن پێم خۆشە پێش ئەوەی بێمە سەر قسەکانی مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێم لە بەغدا کە بە ڕاشکاوانە بە بەرپرسانی عێراقی ڕاگەیاندووە، با لە دیباجەی دەستووری عێراقەوە دەست پێ بکەین. ڕاستەوڕا لە دیباجەکەدا دەڵێ، پابەندبوون بەم دەستوورەوە، واتە جێبەجێکردنی یەکێتی خاک و خەڵکی ئارەزوومەندانە، ئەم وشەیە زۆر گرنگە، ئارەزوومەندانەی عێراق دەپارێزێت، بەڵام عێراق پابەند نەبووە، هەتا ئێستاش پابەند نییە، کەواتە هیچ شتێک ماوە کورد پێوەی پابەند بێ؟ بەلێ بە ناوی خوای گەورە میهرەبان زۆر سپاس لە بۆ ئەو دەرفەتە. بەڕاستی پێشەکی قسەکانی بەڕێز سەرۆکی حکوومەتی کوردستان بەرز دەنرخێنم و ڕاشکاوانە پێیانی ڕاگەیاند کەوا هەڵوێستی کوردستان ئەوەیە کەوا ئەبێ دستور حەکەم بێ لە نێوانمان. ئەگەر ئەوان دستور جێبەجێ کەن ئێمەش جێبەجێی دەکەین. تەبعەن دستور پێشەکی دستور گرێبەستێکی کۆمەڵایەتیە. کاک حاکم مامۆستا بمبورە یانی قەسدم لەسەر دیباجەکە بوو. بەڵێ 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 تەبعەن دێمە سەر ئەوە بەس یانی وەکو موقەدیمەیەک. فەرموو. ئا گرێبەستێکی کۆمەڵایەتیە لە قانونی مەدەنی مەسەلەن دوو کەس گرێبەستێک دەکەن مولتەزیم بەو عەقدە بەو گرێبەستە ئەمەش گرێبەستێکی کۆمەڵایەتیە دەبێ هەموو لایەنەکان پەیوەست بن پێی ئەگەر لایەک پەیوەست نەبی لایەکەی تر ئیلتزامی نامینێ فلێرەش ئەو دیباجەیە تەعبیرە لەو پرنسیپە کەوا ئێمە سیستەمی فیدرالیمان تەبەنا کرد. و ڕازی بووین بە سیستەمی فیدرالی لەبەر ئەوەی کوردستان لە پێش لەو دستورە بە خۆی بە واقعی دەولەت بوو دەولەتی امر الواقع بوو دیفاکتۆ بوو بەڵام چوو لە بەغدا لەگەڵ یعنی لایەنەکانی تر ئەو اتفاقە کرا ئەو دستورە دەرچوو و طبعا دایان نا کەوا التزام بەم دستورە بە خۆی حەکەمە و معیارە ئەگەر التزام نەکرێ معنای ئەوەیە کوردستان حەقی خۆیە اختیاری ڕێگایەکی تر بکا. زۆر باش. ئەمە مەعنایەکەی ئەوەیە چونکێ تەبعەن هەموو شەعبێک هەموو ملەتێک حەقی تەقریر المەسیر مافی چارەی خۆنووسینی هەیە ئەگەر هاتوو تەبعەن ملەتی کورد وەکو هەموو ملەتانی دنیا ماف ئەو مافەی هەیە تەبعەن مافەکەی بە فیدرالیەت ڕازی بوو بەڵام ئەگەر ئەوە نەکەن مەعنای ئەوە ملەتی کورد مافی خۆیەتی کەوا ڕێگایەکی تر ئیختیار بکا. زۆر باشە کاک دکتۆر دەستت خۆش بێ بەڕاستی ئەوە وەڵامێکی پراوپڕ بۆ هەموو ئەوانە بوو کە ئێستاش بۆ عێراقی فیدراڵ دەگرین و شیوەنی بۆ کرد. با بێمە سەر قسەکانی مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە سەردانەکەی بۆ بەغدا، زۆر بە ڕاشکاوانە بە بەرپرسانی عێراقی ڕاگەیاندووە، بە کازمی، بە سەرۆکی پەرلەمان، بە سەرۆکی دەزگای دادوەری عێراق پێی ڕاگەیاندوون کە دادگای فیدرالی یەکەم دادگایەکی دەستووری نییە، چونکە دەبوو لە پەرلەمانەوە ئەو دادگایە دابمەزرایە، ئەم دادگایە دەستوور نییە، بڕیارەکانیشی کەواتە یاسایی و دەستووری نین، وەکو عەرەب دەڵێن ما بنی علی الباطل فهو باطل، لەبەرئەوە بە ئاشکرا دەڵێ ئێمە بە هیچ جۆرێک پێوەی پابەند نابین. من دەمەوێ کاک دکتۆر جەنابت پسپۆری یاسای دەستووری لەسەر ئەم قسانە دەڵێی چی؟ یانی ئەم دادگاکە خۆی خودی دادگاکە و قسەکانی کاک مەسرور. وەڵاهی کاک حاکم فەرهاد بە نسبەتی یەعنی قسەکان یەعنی بەڕاستی زۆر ڕاشکاوانەیە و تەعبیر لە حەقیقەت دەکا. یەعنی تەبعەن من یەعنی ماوەیەکی باشە لەگەڵ دستور و لەگەڵ بابەتی فیدراڵیەت خەریکم. بەڕاستی بە نسبەتی حکومەتی عێراق بە تەواوەتی سەتاسەد لای داوە لە فیدراڵیەت. پاشگەز بۆتەوە پاشگەز بۆتەوە و تەبعەن سەبارەت بەو دادگایە کەوا ئەو بڕیارەی بە ناحەقی زالمانەی بەرامبەر هەرێمی کوردستان دەرکردووە یعنی بەڕاستی هیچ بنەمایەکی یاسایی و دستوری نییە لەبەرچی یەکەم ئەو دادگایە بە پێچەوانەی مادەی 92 دستورە چونکێ دستور لە 2005 دەرچووە تەبعەن دستور دەڵێ مەحکەمەی ئیتیحادی، دادگای فیدراڵی، بە شێوەیەک پێک دێ کەوا لە چەند دادوەرێک و چەند شارەزایەک لە فقهی ئیسلامی و چەند هزرڤانێکی یاساناس کەوا ژمارەکانیان و شێوەی دەستنیشانکردنیان و شێوەی ئیشکردنیان بە یاسایەک دەستنیشان دەکرێ. ئەمە نەبوو، نەکرا، ئەم یاسایە دەرنەکرا. هەستان پینەوپەڕۆیان کرد، یاسایەکی کەون دەرچووبوو کەوا لە پێش 2000 و لە پێش دستور هاتن ئەو یاسایان هەموار کرد بە نەوعێک کەوا لە بۆ خۆیان یعنی ئەزانی چیە کاک فەرهاد بە نسبەت یعنی چۆن کابرایەک کراسێک لە بۆ خۆی بدۆرێ بە قەدەر خۆی بیدۆرێ ئەو هەیان کرد بەس لێرەدا من یەک شتێک یعنی ڕەخنەیەک لە حکوومەتی هەرێمی کوردستان دەگرم کەوا چۆن ئەوانە طبعا محکەمەکەیان دادگاکان لە نۆ کەس پێکهێنا هەموو یعنی مفاوەزاتیان کرد لە بینی خۆیان بە بێ بەشداری کورد دوایی وتیان کاکە دوو کەس دوو دادوەر با لە کورد بێ. ئێ هەرێمی کوردستان بە بێ قسەکردن و بەبێ ئەوەی بزانێت چییە مەوزوعەکە چاری لە بۆ هەڵکەندراوە ڕاست موافقەتی کرد دوو کەسی نارد. دەبوو نەیان کردە. دەبوایە نەیان کردبایە. یانی ئێستا هەموو بڕیارێک لەوێ دەرەچێ 7-2. بە 7-2 هیچ هیچ هینیان دەوریان نییە. بە ئەکسەریەت دەرەچێ کاک حاکم. یانی بەڕاستی بەڕاستی حکومەتی هەرێمی کوردستان یەک ڕەخنەیەکی لێ دەگرم کەوا پرس بە خەڵکی شارەزا ناکا لە زۆر شت. مەفروزە پێش ئەوەی ئەوە بکرێ کە داوایان کرد چونکی ئەمە تەبعەن ئەم شتە کە کرا دائیمەن کورد لە مفاوەزات و لە هین دۆڕاندوێتی ئەبێ زۆر وریا بێ کورد ئەبێ زۆر وریا بێ بەڕاستی ئستا ئەم دادگایە نیهائیەن نیهائیەن بنەمای یاسایی و دستوری نییە. لەبەر ئەوەی هەموو بڕیارەکانیشی دەستوری طبعا وەکو جەنابت فەرمووت المبنی علی الباطل فهو باطل چونکە لە قانون شتێکی تریش هەیە اختصاص اختصاص تایبەتمەندی ئەم دادگایە اختصاص نییە لەبەر ئەوەی بە پێی دەستور دانەنراوە اختصاصی نییە. زۆر باشە کاک دکتۆر هەر دێینەوە سەر دەستور هەر دەمەوێت ئەمشەو هەر لەسەر دەستور قسە بکەین بەپێی دەستور بەخۆ دەزانی هەرێمی کوردستان دەڵێ هەرێمێکی فیدرالیە باشە بۆیە سەرۆکی حکوومەت لەوێدا پێیان دەڵێ دەڵێ دەبێ بە پێی دەستوور وەکوو هەرێمێکی فیدراڵی مامەڵە لەگەڵ هەرێمی کوردستانا بکرێ نەک وەکوو ئەوەی لە بەغدا دەیانەوێ لە قاڵبی بدەن و لە ڕووی مەرکەزیەوە کەواتە دیسانەوە لەمەشا دەسەڵاتدارانی عێراق دیسان دەستووریان پێشێل کردووە. بەڵێ بەڵێ بە تەواوەتی بە تەواوەتی قسەکانی لە جێی خۆیەتی لەبەر چی مادەی یەکەم لە دەستوور دەڵێ العراق دولە اتحادیە. دەولەتێکی فیدڕالیە، دەولەتێکی موەحەدە نییە، چونکە لە یاسای نێودەوڵەتی و لە یاسای دەستووری چەند شێوە دەوڵەتێک هەیە، دەولەی موەحەدە هەیە، ئەوجا موەحەدەکە مەرکەزی و لامەرکەزیە و دەولەی ئیتیحادی هەیە. دەولەی ئیتیحادی تەبعەن بریتیە لە چەند هەرێمێک کە ئەوانەش مافی خۆیان هەیە و تەبعەن فوقەهای فیدڕالیەت دەڵێن فەرق نییە لە بەینی حکومەتی ئیتیحادی و لە بەین حکومەتی هەرێم، هەردووکیان وەکو یەکن. هەر کەسێک لە تایبەتمەندی خۆی ئیش ئەکاتن، نابێ یەکێکیان خۆی فەرز کا بەسەر ئەوەی تر. بەڵام عێراق ئێستا بە شێوەیەک تەسەڕوف دەکا لەگەڵمان، هەڵسوکەوتمان لەگەڵ ئەکا وەکوو دەولەتێکی مەرکەزی، وەکوو دەولەتێکی مەرکەزی ناوەندی، نیهائییەن حساب لە بۆ هەرێمی کوردستان ناکا. زۆر باش کاک دکتۆر بمبورە یانی خۆی باسەکە ئەوەی هێنا کە زۆر قسە لەسەر بابەتەکەمی بەڵام ئێمە لە ژووری هەواڵ کاتمان هەر ئەوەندەیە من دوا پرسیار لە جەنابت دەکەم ئەگەر بە کورتیش وەڵامم دەیتەوە هەم هەمان شت مەسرور بارزانی هەمان ئاماژەی ینی سەرۆکی حکوومەتی هەرێم ئاماژەی بە هەمان شت کردووە دەڵێ دەیان کێشەی دەستوری هەیە کە حکوومەتی عێراقی جێبەجێ نەکردو 55 مادەی دەستوری جێبەجێ نەکراوە عێراق دەیەوێ هەموو خواست و داواکاریەکانی هەرێمی کوردستان لە چیا جێبەجێ بکا لە یاسای کورد یەکاتەوە لەوێ یاسای نەوت و غاز لەگەڵ بودجە ئەدی مادەی 140 ئەدی مادەکانی تر ئەسی پێشمەرگە من ئەگەر بە کورتیش وەڵام دەیتەوە من سوپاست دەکەم. بەڕاستی یەعنی شتە قسەکان زۆرن کاک حاکم بەڵام چیە من کورتێکەمەوە فەرموو. یەعنی لێرە. تەبعەن ئەوانەی بەحست کرد ئەوانە هەموویان گرنگن، مادە 140 و مادەی نەفت و غاز و ئەوانە هەمووی زۆر گرنگن، بەڵام عێراق شتێکی فێڵێکی لێمان کردووە حکومەتی ئیتیحادی کەوا دەولەتی فیدرالی بریتیە لە دوو ئەنجومەن، سوڵتەی تەشریعی، دەسەڵاتی یاسادانان بریتیە لە دوو ئەنجومەن، ئەگەر ئێمە ئەنجومەنی دووەممان هەبایە ئێمە وامان لێ نەهات، چونکێ لەبەر ئەوەی لە ئەنجومەنی دەبی هەموو یاسایەک بستە ئەنجومەنی مەبەستت ئەنجومەنی ئیتیحادی. ئیتیحادی، ئەمە گەورەترین شتە، هیچ دەولەتێکی فیدرالی کاک حاکم نییە بەبێ ئەنجومەنی هەرێمەکان، ئەنجومەنی یەکگرتووی هەمووی لە ئەمریکا. مجلس الشیوخ، ئەنجومەنی سینات یەعنی سیناتۆرەکان، ئەنجومەنی پیران، ئەوە لە ئەنجومەنی لە ئەنجومەنی نوێنەرانیش موهیمترە. هەر شتێک ئەگەر ئەو موافقە نەکا ناکرێ. ئەمجا ئەمە تەبعەن ئێمە نیمانە. ئەمجا ئەمە یەکەم یەکەم غەدرە کە لە ئێمە کراوە. دەبوایە تەبعەن لە 2005 ەوە دەستوور دەرچووە، یەعنی دەبوایە خلالی ساڵێک ئەو یاسایە دەربچێ. خلالی ساڵێک وەختی خۆی من لە لوجنەیەک بووم ئومم متحدە هاتە ئێرە نەتەوە یەکگرتووەکان بڵێ هاتنە ئێرە و طبعا تەقریرێکیان نووسی وتیان دەبی ئەو ئەنجومەنە پێک بێ دەبی دستوریش تەعدیل بکرێ ئەو ئەنجومەنە لە ناو دستور ئیشارەتی لێ بکرێ پێکهاتەکەی لەبەر ئەوە ئێمە بەڕاستی کاک حاکم فەرهاد زۆر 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 مەغدورین و حکومەتی عێراق سەتا سەد پاشگەز بۆتەوە لە جێبەجێکردنی مافەکانی میللەتی کورد ئەو میللەتەی کەوا سەتەها هەزار شەهیدی داوە سەد ساڵ شۆڕشی کردووە بە بڕیارێکی مەحکەمەی فیدرالی حەقەکانی بستێ ئەوە مەعقولە؟ زۆر باشە هیوادارین کاک دکتۆر کە هەم لە هەرێمی کوردستان هەموو ئەو تێبینانەی جەنابت لەبەر چاو بگیرێ. زۆر بەڕێز دکتۆر محمد عومەر مەولود پسپۆڕی یاسای دەستوری گەلێک گەلێک سوپاس زۆر سوپاس. بۆ بەشداری کردنتان لەگەڵمان سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس بۆ جەنابتیش زۆر سوپاس. سەرچاو. زۆر سوپاس.